ئەم چوار مرتبەیە علم و عمل و دعوە و صبر گۆڕانکاری بەسەرانە لە هیچ زمانێک و هیچ مەکانێکە. بۆیە ئەمڕۆ کەسانێک یەنە سەر کەناڵەکان دەسەکەن بە قسەی بەتاڵ، دەسەکەن بە ئەو قسانەی کە یەهود پێی خۆشە، کە نەسارا پێی خۆشە، کە کوفری عالەمی پێی خۆشە. وەڵا ئێمە ئەبێ ڕیفۆرم کەین لە فقهی ئیسلامیە، بێ ڕیفۆرم کەین لە عەقیدە ئیسلامیە، ڕیفۆرم کەین لە ئەخلاقیات ئیسلامیە. بابا مەحەقەت نەمانە سەوابیتن ناگۆڕێن. دینی حەق پێویستی بە ڕیفۆرم نییە بڕۆن لە بەتاڵە ڕیفۆرم بکەن. ئەگەر اعتیقاد وایە ئەم دینە بەتاڵی تایە باوەڕە بە ڕیفۆرم هەبێ و هەر کافری ئەسڵەن. جاری گەم قسەی نەکەی. پیاچوونەوە بۆ ئیسلام ناکرێ. والله يحكم لا معقب لحكمه. خوا حکمەکانی هەمووی جێگیر و ثابتە، کەس بۆی نییە پیاداچوونەوەی بۆ بکە. ئەوەی بڵێ پیاداچوونەوە بۆ حکمی خواکەم ئەوە خۆی بە لەسەر و خوا حساب کردو کافرە بێ لە دین دەرەچێ. بۆیە کەس قسەی نەکا. پاشانە فەرمێ وهو المنهج الكامل للحياة في كل عصر. بەڕاستی ئەم چوار خاڵە و تەطبیقکردنی منهجێکی پڕاوپڕ و تەواوە بۆ هەموو سەردەمەکان، چونکە خۆی لە سوورەتەکەیە بە عەسر سێن نەخوا بۆیە في كل عصر. سبحان الله.